خۆشحاڵم کە ئەمڕۆ سەردانی ئەم پێشانگایەم کرد، زۆر زۆر خۆشحاڵ بووم، شانازی بە ڕێکخەرانی ئەم پێشانگایەوە ئەکەم. بەڕاستی جێی خۆشحاڵیە کە ئەبینی ئەو هەموو خەڵکە سەردانی ئێرەیان کردووە، پەیتا پەیتا سەیارەیەت، پەیتا پەیتا گەنجیەن لە خوێندنگاکانەوەیەن، لە شارەکانی تری کوردستانەوەیەن بۆ ئێرە و ئەوەش گرنگی ئەم جۆرە پێشانگانە دەرەخات بە تایبەتی لە شاری سلێمانیە. من جارێکی تر دەستخۆشیان لێ ئەکەم، هیوادارم کە ئەم پێشانگانە بەردەوام بێ لە سلێمانی و هەروەکو چۆن ئەمڕۆ دەرگای کراوە بووە ئەو هەموو خۆشی و پێکەنینە ئەبینین لەسەر ڕوخساری ئەو خەڵقە، هەمیشە بەم گەورەییە و بەم جوانیە و بەم خۆشیە بیبینم. دەستخۆشی لە هەموو لایەکتان ئەکەم.